من وەکو خاوەنی چایخانەی کولتوری گەل بەخێراتنی ستافی تەلەڤیزۆنی ڕێگا دەکەم بۆ بەسەرهاتنی چایخانەی کولتوری گەل. ئەم چایخانە لە یەکی چوارەوە کراوەتەوە. بەڵێ، یەکی چوارەوە کراوەتەوە. ئەم چایخانە بۆتە جێگەیەک بۆ هونەرمەندان، بۆ شاعیران. هاتمە ئەم شارە، هەستمە کرد ئەم شارە بە چایخانەی پیوە دیارە گەنجان نازانن ڕووبکەنەکوێ. منیش بیرۆکەی چایخانە بە یارمەتی برادەرانم وەکو مامۆسا سیروان زۆر هاوکارمان بوو و مدیری نەحێ زۆر هاوکارمان بوو. ئیتر ئەم ستافی ئەم چایخانەمان دانا بە سەرپەرشتی کاک پشکۆی حەمەی ڕۆسەم. بۆیە بیرۆکەی ئەم چایخانە بیرۆکەی ئەو مامۆسا بەڕێزانە بوو کە فێریان کردین کە چایخانەیەکی وا دروست بکەین. گەنجانی شارەکەمان پێویستیان نەبێ کە بڕۆن لە شوێنێکە دابنیشن. ئەم چایخانە ماڵی گەلە، بۆیە لێمان نووسێت چایخانەی کولتوری گەل. ئێمە چالاکی ڕۆشنبیری مانەیە، شەعری مانەیە، شوێنی یاریکردن مانەیە، وەکو زستانان شوێنی کونجی و خورما مانەیە کە لە کوردەواریە زۆر بەناوبانگە. ئێمە ئەم شتانەمانەیە لێرە هەمووی. گەنجانی ئەیرا زۆر بە ئەمەکو زۆر بەڕێزن لەبەرەوە. ئێمە وەکو برا بچووکێ دایمە هاوکاریانین، هەرچی ئەوان بڵێمە لە خزمەتیانەی. بەڵێ، ئێمە کەس هاوکاری وەکو حکوومەت کەس هاوکاریمانی نەکردووە، خۆمان کردوومانە. ئێمە وەکو ستافی چایخانەی کولتوری کتێبخانەمانەیە لێرە. وای دەنێ شوێنی تایبەتی شەیدانمانەیە کە ئەو شەیدانەی کە شەیدێکە بێ ئەگەر ساڕۆژەکەیمان لەبەرچاو بێ، ئێمە ئەو شەوە ساڕۆژی بۆ ئەکەین و شتێکی پێشکەشەکەین بۆ بنەماڵەکەی هەرچۆنێک ئەو بێوێ. بەڵێ، شەو ڕۆژ لە دوانزەی نیوەڕۆ ئەیکەین و هەتا دوانزەی شەو. پێشەکی زۆر بە خێراتنی ئێوەی بەڕێز دەکەم و دەستخۆشیش لە چایخانەی کولتوری گەلەکەن، چونکە ماڵێکە بۆ گەنجان، بۆ گەنجانی ناحەکەمان، ناحیە ڕزگاری. و ئەم شەویش بەخۆشی ئەم هەموو بەڕێزە و بەخۆشی ئەوەی خۆشەویست و لەگەڵ کاکە هارۆنی شەمخانی زەرب و سۆرانی باڵەوان و کاروانی برابجووکتان ئەم پاشە گۆرانیتان پێشکەشەکەین، هیواداری بەدڵتان بێ. فەرم کاکەسە. خواکەی بە بخۆم ببرمە
باقي قل انا ودي دم كبلي من الزان لقلبي وفاخ وبخريقنا كم يا ريان حتى واش وخي شرين يا اخوة بخير بيت من بخشة سامي جواني انسامي كل يوم من بخشة سامي جواني انسامي كل يوم سامي كار انسامي كل يمبر يا ربي يا ربي ومن نبي نقداي كل عربيت هرخوان بم بخور بالي ايزور في خاود بي هرخوان بم بخور بالي ايزور في خاود بي بگمان هبونی جگهی که آواز زور گرنگ با گنجان لفراغی مالو سنتر و بنکر روشن بیریکان که لاینی پیوندی دار لخزمتی گنج جایی که دیارا لفراغی اوانه امرو گنج هانه ابا با چای خانه و کوفی و اوانه یعنی اوانه حولدن امرو پیداویسکانی گنج پر بکن و تو سیرکی ایسا رویشنی گنجان با چای خانه کن زور بو اما هموی لفراغی سنتر روشن بیریکانه سیرکی لمس نوره گنج هیچ جگه که اوتوی نیه سردانی بکن یعنی اگر بن منوری بگرین لشاروچکی که وکو رزگاری ایما چند ساله که سنتری که گنجان من با کراوه تو بلام افتتاح نکراوه لفراغی اما گنجان جگه که نیه تیای دادانیشن وکو از این جنگی نوچکیش جنگی که با خوی وشکه یعنی اوش نیه که خلق لجگه که تر یا خود لپارک یا خود اوه مجالی که به زیادتر خلق رو کنه چا خانه کن و ایره بود بناون دیگ با ایما چالاکی و نریکانی گنجان و نرمندان و حتی او خوانرانی کلم سنورشان ایما جربار هولا دین لیره کوری کتیب گریه بدین هولا اول من داو تاوکو یست هنی جار هاتون خوانه من با کتیب کردو هر هفته یک اما بو بناون دیگی معرفیش با خوی هول من داو لرگی چای خانکان و شیاری که گنج زیادتر بکنین هم با خوانه و هم با بکلتور کردنی خوانه و با جوله که روشن بیری لناوچکا بایا من با گرنگ یزانم اهمیتی گوری هیا بونی ناوچه کی و بلام هاوکاری و هم ماهنگی همو لایکی پیویسه حوش ليلي سوري دولاي حيف بالك وبخوا شو بتنياي حيف بالك شو بتنياي اي ليل وليل ليل براون امري كيلا بلا ليلي شو اراون اجري شو اراون اجري you
گرتوا دست گرتوا دو کراس گوا دست خوابری دست سرات زواده خوا دست خوابری دست لیلی که سوی خوا ای لیلو لیل لیل بران نبری که لبر لزو لیلی شو آرام داگری شو آرام داگری گرگالیانا دوکو دوکو تر گرگالیانا من بویاری خون سوران او بویلانا من بویاری خون بخوا او بویلانا ای لیلو لیل لیل بران نمره که لبر لزو دخوا شو آرام دگره شو آرام دگره لاكبم لا وليلي خوال خوبه ناس عمد الله يمن بخوا وتوك الساس وتوك الساس اخ ليلو ليل ليل براو نمري كل بل زوك سكا شو آرام دقري شو آرام دقري او تساوى زواني خوابة توي داوا او تساوى زواني خوابة توي داوا مينة دنيا تكا حربو من ماوا مينة دنيا حربو من ماوا اخ ليل وليل ليل براد نمري يقل برلن زوك تكا شو آرام دقري شو آرام دقري ایم اوکو گنجانی نحیر رزگاری لالاین تصلاحاتی سیاسی و بتعبت ریخراو کانی کاملگی مدینی شوه زور فراموش کرایونه و باقی با گنج نادن لبرو و گنج لم ناوچه که ناوچه که گرم فراموش کرایو شونه که تیانیه که ایم ای گنج بتوانی بخوینوارو بر روشن بیرو با اوانی که تازه پیگشتون که بتوانی لشونه که کو بینو بتوانی راز دنیازی خومن باز کن براسی یک اگل کم ترخیم هره گورکانی خومن اویه که ایم بیدنگین لبرابر امر ریخراو رخ راه کنی کاملا جمع دنیو لس آسی حزبی شبان مونه. اما سنتری که گنجان معنی تا از حکمتی حرمی کوتان فراموشی که تو نتونی بیکاتو. ای اما گنجی ام شهر اما رول کیوب کن اما هیچ جایگاه نی رو تیب کن. یعنی برایتی اما سر لشی وعین. یعنی هیچ شون یک شک نبین که بتوانی راز دنیا زی خومن با خلقو با رفیق کامن بکن. یعنی ام شون نشه که لسر پیش نیار داو کاری من لرگه کنال کانو کرایه تو. برایتی ام شون نشه با هی ام خیرانه درایوی سکزیو آوانی که پیو دیاره زور بداق و هتا کو است او کسانی که خواهیم بر پرس از دانلم شاره استش نه هاتونه تا کام شونه کشونی کی کلتوری که کمالعاتی روشن بیاره و بتوانه که هر وقت سردانه که بیان ایران با دولمانت کردنی ام شونه براسی اما زور نیگرانی لد صلاتی سیاسی بتای بتی ل اداری ناوشکمان براسی زور کم ترخمه ل آسی نحیر زگاریه.